گوندی دەڵەمەڕ لە سنووری پارێزگای هەڵەبجەدایە. لەو گوندانەیە وەرزی زستان چۆڵ دەبێت و لە وەرزەکانی تردا بەهۆی ئیش و کاری باخدارییەوە بە شێوەیەکی کاتی ئاوەدان دەبێتەوە. خانەباخ و کەوێڵەکان دەبن بە جێگەی پشوودان و حەوانەوەی باخدارەکان. ئەوەی لە ئێستادا هەیە چەند خێزانێک بە شێوەی هەمیشەیی لەم گوندەدا دەژین و پیشەی سەرەکییان ئاژەڵدارییە. دەڵەمەڕ تەقریبەن دوو کیلۆمەتر ئەکەوێتە پشتی پارێزگای هەڵەبجە سەر بە ناحیەی سیروانین. ساڵەکانی ڕابردوو بڵین پێشەوەی کە ساڵی 70 گوندەکە بار بکرێت تەقریبی ڕێژەی دانیشتوانەکەی 40 بۆ 50 ماڵ بووە. بەڵام ئێسە بەهۆی ئەوەی کە وەزعەک هاتووەتە پێش ئاوەدان نەبووە چەند ماڵێکی تایە ئەویش ماڵێکیان دوانزە مانگە تایەتی بەس ئەوان وەکو هاوینە هەوار بەکاریێن بەسەر وڵاغداریشەکەن لەگەڵیا. وەڵی جاران ئاژەڵداری و حەیوانداری لە گوندەکانا خاس گوندی دەڵەمەڕ ناڕەحەت بووە لەبەرئەوەی هیچ وەسایلێکی پێشکەوتوو نەبووە بەکاری بێنی. ئەوەی کە هەبووە بە زەحمەتێکی زۆر هەبووە، بەڵام ئێسە بۆ نمونە ئەم پرۆژەی بەڕێز کاک ئاسۆ پرۆژەیەکی نێودەوڵەتیە هەر هەمووی بە ئەجهیزە ئیشەکە و سوودی زۆر هەبووە بۆ گوندەکەمان هەم لە ڕووی سروشتەوە یانی سروشتێکی زۆر جوانی بەخشیوە بە گوندەکەمان هەم لە ڕووی هەلی کارۆ ئێسە من خۆم خەڵکی دەڵەمەڕم و لەوێ ئیشەکەم لەسەر ئەو پرۆژە. هەر لە تەنیشت گوندەکەوە دونیایەکی تر بۆ بەخێوکردنی بزنی سارین دروستکراوە و ئاوەدانی بە جوگرافیای گوندەکە بەخشیوە. هەرچەندە سیمای کوردەواری بە پرۆژەکەوە نابینرێت، بەڵام پرۆژەیەکە بە سیستەمێکی ستانداردی جیهانی دروستکراوە و بە یەکەمین پرۆژەی لەو جۆرە لە هەرێمی کوردستان و عێراق هەژمار دەکرێت. بیرۆکەی ئەم پرۆژەیە لە ساڵی 2019 گەڵاڵە بووە و کاری ئەندازیاری بۆ کراوە. ئێستا قۆناغی یەکەمی ئەم پرۆژەیە، خود بڵێی سەرەتاکانی قۆناغی ئەم پرۆژەیە تەواو بووە و پرۆژەکە تاوەکو ئێستا بە فەرمی ئیفتاح نەکراوە، نەکراوەتەوە، بەڵام سوپاس بۆ خوا کارەکانی بەرەو پێش ئەچن. پرۆژەکە بریتیە لە پرۆژەی بزنی سانین، بزنی شیردەری سانین. ئەم جۆرە بزنە سەرجەمیان لە وڵاتی هۆڵەنداوە هێنراون بە کە بریتی بوون لە کۆمەڵێک بزنی ئاوس لەگەڵ نێرەکان 360 دانە بوون و لێرە نەوەی یەکەمی بزنی سانین بۆ یەکەمجار لە عێراق و هەرێمی کوردستان لەدایک بوون و ئەم جۆرە بزنە یەکەمجارە لە هەرێمی کوردستانا ڕەگەزەکەی ئەهێنێتە هەرێمی کوردستان. ئەتوانین بڵێین هەمان هاوشێوەی مانگای هۆڵشتاینە کە ساڵەکانی حەفتاکان هاتۆتە عێراق و هەرێمی کوردستان. ئێمە خۆی سەرەتا ئەم پرۆژەیە پێشتر پرۆژەیەکی کۆن بوو پرۆژەیەکی مەڕ بوو نزیکی هزار سەری تیا بەخێوەکرا بە شێوە تەقلیدێ زۆر زۆر کۆنەکە بەڵام ئێمە هاتین سەر لە نوێی سەر لە نوێ ئەو پرۆژەیەمان هەمووی لابرد چکە لە ساڵی 1990ەوە دروست کرابوو زۆر زۆر کۆن بوو هەموویمان لەناوبرد و دیزاینێکی زۆر زۆر نوێ و تازەمان بۆ دروست کردەوە و دەستمان پێکرد. سەرەتا دەستمان پێکرد لە قاعی حەیوانەکانەوە، دوو قاعی ڕئیسیمان هەبوو، قاعی یەک و قاعی دوو. لەو دووقاعەوە دەستمان پێکرد کە ئەم شوێنەشمان بۆی هەڵبژاردووە بەڕاستی شوێنێکی تقریبان شاخاویە یعنی زۆر زۆر لەبارە بۆ ئەم جۆرە بزنە شوێنەکەش تقریبان کەش و هەوایەکی فێنکی هەیە بۆیە ئێمە ئەو شوێنێک هەڵمان بژاردو لەسەر هەنێک پرنسیپی خۆمان و بەڕاستی پرسی پرسمان بە هەندێ کەسی مختص کردووە لە بوارەکە. بۆیە ئەم شوێنە زۆر زۆر لەبارە بۆ ئەم جۆرە حەیوانەی کە قاعەکانمان لەسەر بنیات ناوە. سیستمی ئیگام، سۆفتوێری ئیگام یەکێکە لەو سۆفتوێرانەی کە بۆ ئیدارەی ئەم جۆرە ئاژەڵانە بەکارهێنێ، ئەم جۆرە کێڵگانە بەکارهێنرێ. لە ڕێگەی ئەم سۆفتوێرەوە ئێمە ئەتوانین چاودێری هەموو ئاژەڵەکان بکەین، هەموو ID ئاژەڵەکان لێرە هەیە، هەموو تەفاسیلی ئاژەڵەکان، ڕەگەزی ئاژەڵەکان، تەمەنی ئاژەڵەکان، کەی لەدایک بووە و کەی مردووە و ئێمە لەلامان نەماوە و کەی ئەم ئاژەڵە ئاوس بووە و کەی مەسەلەن جارێکی تر کاری بووەتەوە. بۆ نموونە ئێمە گەر بمانەوێ بزانین ئەم یەکێک لەم ئاژەڵانە کەی عیلاج کراوە مەسەلەن چ جۆرەک ئەنتیبایۆتیکی بۆ بەکار هاتووە کەی مەسەلەن ئێمە لقاحمان کردووە vaccination مان کردووە هەموو تەفاسیلەکەی history مێژووی ئەم ئاژەڵانە لەم سۆفتوێرە هەیە و بەردەوام لە update ایە سۆفتوێرەکە ئاسانکاریکی زۆرەکە بۆ ئیدارەدانی حەقلەکە. ئەگەر بمانەوێ یەکێ لە تایبەتمەندیەکانی ئەم جۆرە ئاژەڵانە باوانیانە، pedigree یە. ئەم ئاژەڵە باوکی کێ بووە، دایکی کێ بووە؟ باوکی باوکی کێ بووە، دایکی دایکی کێ بووە؟ چونکە ئەگەر بێت و لە ناو خۆیانە زۆربوون بکەی لە نێوان ئەو ئاژەڵانەی کە خزمایەتیان هەیە بڕی شیر دابەزێ. سۆفتوێرەکە پێت ئەڵێ ئەمەیان دەرەجەی خزمایەتیان نزیکە، ئەمانە لە نێوان خۆیانا زاوزێیان پێ مەکە، لە دوورەکان بکە. هەموو لە سۆفتوێرەکەوە report وەرئەگرین و report مان ئەیاتێ. هەمان سۆفتوێر کە سۆفتوێری ئیگامە لینکە بە سۆفتوێرێکی ترەوە کە پێوترێت سۆفتوێری ئەپۆڵۆ. سۆفتوێری ئەپۆڵۆ ئیدارەی شیردۆشین و شیردان و کاروباری شیرەکە لە کێڵگەکە. بەخێوکردنی بزنی سارین بیرۆکەیەکی نوێیە بۆ پارێزگای هەڵەبجە و بەشدارییەکی باشیشی دەبێت لە زیادبوونی گەشەی ئابووری و زیادکردنی ڕێژەی داهاتی نەتەوەییدا. هەوڵدراوە کۆی پێداویستییە سەرەکییەکانی پڕۆژەکە بە تەکنۆلۆژیای ئەمڕۆ کاربکەن و سیستمێکی ئەلکترۆنی پێشکەوتووش ئیدارەی پرۆژەکە دەکات. هەموو بەشەکان پێویستیان بە شارەزایی تەواو هەیە، بە تایبەتی لە خۆراک پێدان و شیر دۆشیندا. ڕۆژانە ژەمە خۆراکەکان بە پێی کات دیاری دەکرێن. تەنانەت بزنەکانیش لە کاتی نزیک بوونەوەی ژەمە خۆراکەکاندا چاوەڕوانی دەکەن. لە کێڵگەی ئاژەڵداری سەرپەرشتی و بەخێوکردنی ئاژەڵەکان دەکرێت لە ژێر هەردوو پرۆگرامی biosecurity و food security. Food security بریتییە لە دابینکردنی خۆراکی پێویست بۆ هەر تاکێک بە بڕێکی باش. ئەم خۆراکە پێکدێت لە چەندین جۆر جۆر و پێکهاتە، بۆ نموونە عەلەفی موڕەکەز، بۆ نموونە جۆ، پووش، کا، وێنجە. هەر یەکێک لەوانە دەدەین بە ئاژەڵەکان لە کاتی دیاریکراو و بە بڕی پێویست. کاتەکانی خۆراک پێدان، تەبیعی خۆراک بە پێی پێویستی ئاژەڵەکەیە، هەر ئاژەڵێک نزیکی 6% بۆ 8% ی وەزنی خۆی خۆراکی پێدرێ. لە بەیانیانە کە ئێمە دەست دەکەین بە خۆراک پێدان، بە خۆراکی چڕ دەست پێ دەکەین کە عەلەفی موڕەکەزی پێ دەڵێن، پاشان بۆ ژەمێکی تر وێنجەی پێ دەدەین، وێنجە خۆراکێکی باشە بۆ ئاژەڵ لەبەرئەوەی ڕێژەیەکی زۆر تاقەی تاقەی تیایە، بە هەمان شێوە جارێکی تر لە دوای ئەوە عەلەفی موڕەکەزی پێ دەدرێتەوە، ژەمی دواتر ژەمی دواتر پووشی پێ دەدرێ، لە دوا ژەما کە دەگاتە شەو ئەویان جارێکی تر عەلەفی موڕەکەزی پێ دەدرێت. ئامادە دەبێت بۆ ڕۆژی داهاتووتر. خۆراک پێدانی ئاژەڵەکان وەکو پێم وتن بە پێی ڕێژەی پێویستی ئاژەڵەکەیە، جگە لەوە ئێمە ڕاوێژکاری خۆراکیمان هەیە، لەگەڵ ڕاوێژکارە خۆراکیەکەیە بەرنامەیە بەرنامە و پرۆگرامێکی باشی خۆراک پێدان دابین کراوە کە ئەمەش لەسەر ئەساسێکی زانستیە. وەک باسمان کرد بە پێی ڕێژەی پێویستی ئاژەڵەکەیە و ڕاوێژ بە ڕاوێژکار کراوە، جگە لەوەش سیستەمێکی مۆدێرنە، سیستەمێکی تەقلیدی نییە و لە سیستەمە تەقلیدیەکاندا خاوەن ئاژەڵ بە پێی حەزی خۆ بە پێویستی خۆی بەبێ هیچ بنەمایەک خۆراکی پێدا، بەڵام لێرە بە پێی ئەساسێکی زانستی و جگە لەوە هەموو خۆراک پێدانەکان بە شێوەیەکی ئۆتۆماتیکی دەکرێت نەک بڵێ بە شێوەیەکی دەستی بە شێوەیەکی ئۆتۆماتیکی و بە ئامێرە پێشکەوتەکان بەکاری دەهێنین. ئێمە ئامێری دۆشینمان هەیە و دۆشینەکەین بۆ 255 سەر لە بزنەکانمان بە دوو کاتی جیاواز بۆ یەکین شەشی بەیانی لەگەڵ شەشی ئێوارە لە هەر وەجبەیەکە 48 بزن دۆشینیان بۆ ئەکەین لە دوو وەجبە پێکهاتوون لای ڕاستی 24 بزنە و لای چەپیشی بامان شێوە 24 و سەرەتای پرۆسەکە بۆ دەست پێکایم بزنەکان نەهێنین لە شوێنی چاوەڕوانی ئامادەیان نەکەین پێشەوە جیازەکە دە ئامێرەکە با بڵین داگرسێنین فلتەری بۆ گۆڕین ڕۆژانە لە هەر تایمێکی شیر دۆشینە فلتەرێکی تازەی بۆ دانین و هەروەها کە بزنەکان نەهێنینە ژوورەوە بە جاڵێکی تایبەت گوانی بزنەکان تاقیمەکەین و دوایەوە لە ڕێگەی ئەم culture انەوە شیر ئامێری با بڵێین شیردۆشین و عەمەلیەی شیردۆشینەکە دەست پێ ئەکەین و دوایەوە شیردۆشینەکە تەواو بێ بە مەوادی ئەو iodine ە جارێکی کە گوانی بزنەکان تاقیم ئەکەینەوە. ئامێرەکە بۆ خۆی خۆی پاکاتەوە و لە ڕێگەی دوو شوێنەوە زانیاری بزنەکە با بڵێین ئەگوازێتەوە بۆ ئێمە. بزنەکە خۆی هەڵگری تاگێکە لە گوێکانیەتی، گوێی هەستیار با بڵێین تاگی هەستیارە لە گوێیەتی، لە ڕێگەی هەر یەکێ لەو خانانەی ئێرەش، ئەم خانانەی ئێرەش جارێکی کە هەستیاریان تیایە، زانیاریەکە ئەگوازێتەوە بۆ ئەم شاشانەی بەردەمیان، لێرە لە بەردەم هەر خانەیەکا شاشەیەک هەیە کە زانیاری سەر بزنەکە ئەگوازێتەوە. هەر بزنێک کە شیرەکەمان بۆ گوازێتەوە لە ڕێگەی ئەم مەحلەبەوە تێپەڕە بێ پێش ئەوەی بگاتە ئەم تانکەی ئێرە بە دوو فلتەرا تێپەڕە بێ ئەمە فلتەرێکیانە لێرە و ئەمەش فلتەرێکی کەیە لێرە کە ئێمە لە هەر شیردۆشینەکە فلتەرەکەی بۆ گۆڕین بەم شێوەیە. عەیبی نیە ئەوە نێگەتیڤە بۆ عەیبی نیە لە خوا بەزیابە. ڕەچاوکردنی ڕێنماییە تەندروستییەکان پێویستییەکی ڕۆژانەی ئەم پرۆژەیە، لە شێوازی پۆشینی جلوبەرگی کارمەندانەوە دەستپێدەکات و پاک و خاوێن ڕاگرتنی کەرەستەکان و چاودێری کردنی تەندروستی ئاژەڵەکان لەلایەن پزیشکی پسپۆڕەوە چاودێری دەکرێن. ئێمە ڕۆژانە چاودێری تەندروستی بزنەکان ئەکەین لە ڕێگەی هەردوو سیستمی biosecurity و food safety. ڕۆژانە لە سێ کاتی جیاوازە چاودێری تەندروستیان ئەکەین. ئەگەڕێیت بە ناویانە بزانی کامە خۆی جیا کردوتەوە کامە نالەوەڕێ دیاریەکەین و دواتر دەستەکەین بە عیلاجکردن و لە کاتی شیردۆشین کارمەندە بەڕێزەکانمان. ڕێنمایی کراون کە هەر بزنێک شیری کەمی کردبوومان دیاری بکەن بۆ ئەوەی بە دوای بگەڕین بزانین بۆ شیری کەمی کردووە زۆر جار حاڵتی سترێسە زۆر جار نەخۆشیە. عەشوائیش بە ناویانە ئەگەڕین تەماشا ئەگەی هەر بزنێک پاشەڵی پیس بێ لە دواوە و نیشانەی ئەوەیە سکچوونی هەیە یان خۆی گرژ کردووە و نیشانەی نەخۆشیە و ئەو بزنەشی کە چارەسەری بۆ ئەکرێ ئێمە hospital pen مان هەیە لە hospital pen ا دائەنرێ بۆی ئەو دەرمانەی کە بۆی بەکارێنین زۆربەی دەرمانەکان withdrawal time ی هەیە کە لە شیرەکە ئەمێنێتەوە. لەو فترەیە کە عیلاجی هەیە بە هیچ شێوە شیرەکەی بەکار نایەنرێ بۆ خواردن شیرەکەی ئەڕێژرێ لەو ماوەی کە عیلاج وەرەگرێ. ئەم کێڵگەی ئێمە بە حوکمی ئەوەی بزنەکانمان لە هۆڵەنداوە هاتوون بیدایەت کۆمەڵی نەخۆشیان نەبوو بە حوکمی ئەوەی کە change بووە لە بیئەکەیە زیاتر نەخۆشی respiratory system کۆئەندامی هەناسە لەگەڵ digestive system زیاتر ئەو دوو نەخۆشیەمانێ و زایدەن نەخۆشیەکانی پێست لە بیداتەوە ئەمە زۆر بوو بەس سوپاس بەخوا ئێستا وردە وردە ڕاهاتوون بە جەوی کوردستان و سحەتیان زۆر باشە لەخوا بەزیابێ. گوندەکان دەتوانن بناغەی ئابووری کوردستان دابنێن، داهاتی ناوخۆ زیاد بکەن و هاوردەی وڵاتان کەم بکەنەوە. زیاتر گرنگیان پێ بدرێت دەتوانن پێداویستی بازاڕی ناوخۆ لە بواری کشتوکاڵ و ئاژەڵدارییەوە پڕ بکەنەوە.